فەرهەنگی گەردوونناسی PTF فاکولی ئەو بەشەی خۆرە کە کاتێک سەیر ئەکرێ بە ڕەنگی سپی دەرەکەوێت واتە شێوەیەکی ڕووناکی هەیە ئەو لایەنانەی خۆر کە بە ڕووناک دەرەکەون ڕووناک واتە کاتێک خۆر بە پرتەقاڵی دەرەکەوێت ئەوان بە سپی دەرەکەون و ئەم بەشە بە تایبەت لە بەشی فۆتۆسفیر دەرەکەوێت ئەمە پێوترێ فاکولی وەک لە وێنەکە دیارە و بازنانەی بە بازنەی ڕەش دەورە دراون ئەو نمونەیەکن واتە ئەو بەشە سپیانە نمونەن لەسەر فاکولی لەسەر ڕووی خۆرە فیلمنت کە پێوترێت تاڵی باریک ئەمە تاڵێک لە گازی ساردە کە بەهۆی بواری موگناتیزیەوە لە بەرگی فۆتۆسفیری خۆر ئەمێنێتەوە و لەسەر ڕووی خۆر بە شێوەی چەند تاڵێکی تاریک دەرەکەوێت وەک لەم وێنەیە ئەبینین ئەو خەتە ڕەشانە ئەو تاڵە ڕەشانە ئەمانە پێوترێت فیلمنت کە تایبەتە بە خۆرەوە پاشان فایندەر واتە دۆزەرەوە تلسکۆبێکی بچووکە کە بەسترێت بە تلسکۆبە گەورەکان بەکاردێت بۆ دیاریکردنی ئەو تەنانەی کە ڕوانگە ئەکرێن چونکە تلسکۆبە گەورەکان مەوداکەیان زۆر کەمە واتە کە بە تلسکۆبێکی گەورە بۆ نمونە سێری شوێنێک ئەکەی مەودایەکی زۆر کەم ئەبینیت چونکە تلسکۆبەکە لە بەرەوەی گەورەیە زۆر نزیکی کردۆتەوە و لەبەرەوەی نزیکی کردۆتەوە تەنەکە وەیە چواردەوری کەمترین شت ئەبینین و مەوداکی زۆر کەم کردووە هەر لەبەرەوەی ئەم تلسکۆبە بچووکە دانین ئەم تلسکۆبە بچووکە لەبەرەوەی بچووکە بۆیە ئەتوانێ مەودایەکی زۆر فراوان و گەورەت نیشان بدا و یارمەتیت بدا بە ئاسانی تەنەکە بدۆزیتەوە یعنی بۆ نمونە تۆ ئەتەوێ سەری مانگ بکەیت لە ئاسمان سەرەتا بەم تلسکۆبە بچووکە یان بەم دۆزەرەوەیە سەیری ئەکەیت کە شوێنەکە دیاری کرد واتە لەو بەشە بۆ نمونە لەو بەشەی ئاسمان مانگەکەی لێیە ئەو کات ئەنجا بە تلسکۆبە گەورەکە ورتر ئەگەڕیت بۆ ئەوی بیدۆزیتەوە ئەمە تەبعاً ئاسانە بۆ مانگ بەڵام بۆ ئەستێرەکان لەبەرەوەی ورترن قورسترە بۆیە زیاتر و یعنی لە چاو مانگ زیاتر پێویستت بە بەکارهێنانی تلسکۆبی بچووکە بێ بۆ ئەستێرەکان پاشان فایربۆڵمان هەیە کە پێوترێت تۆپەڵە ئاگر ئەمەیان نەیزەکێکی زۆر درەوشاوەیە یعنی ئەگەر لە ئاسمانە دەرکەوت چەندین ئەوەنەی مانگ مانگێکی تابانی پڕ ڕووناکترە پاشان فۆکاڵ لێنسمان هەیە کە پێوترێت درێژی تیشکۆیی بریتیە لە دووری نێوان هاوێنە یان ئاوێنە لە ڕووتەختی تیشکۆییەوە وەک ئەو بەشە ئەبینین بەشە شینەکە ئەمە هاوێنەیە و ئەو خەتە سپێکەش ڕووتەختی تیشکۆییە دووری نێوان ئەو دووانە پێوترێت یەک درێژی تیشکۆیی سوودی ئەمەیان چیە سوودی ئەمە لە حساباتی شتێکە پێڵێن مەگنیفیکیشن واتە ئاستی گەورەکردنی تەنەکان یعنی تۆ کاتێ بە تلسکۆبێک سێری تەنێگەکەی لە ئاسمان بزانی چەند ئەوەندە کە ئێمە پێڵێن ئێکس بۆ نمونە یەک ئێکس دوو ئێکس دوو ئێکس یعنی دوو ئەوەندە ئاستی گەورەکردنەکەی بۆیە سوود لەم فۆکاڵ لێنسە ئەبینی لە حساباتکردنی ئەو مەگنیفیکیشنە کە چەندێک گەورەی ئەکات فریکوێنسی کە پێشی ئەوترێ لەرەلەر بریتیە لە ژمارەی خولەکان یان لە ڕینەوەکان لە یەک چرکەدا یەکەکەشی بە هێرتز ئەپێورێت وەک لە وێنەکە بینین ئەو خەتی لە خاڵی سفرەوە دەست پێیەکە پاشانەگا بە یەک کە نیوەی ئەو هێڵە ئەکەوێتە سەرەوە نیوەشی ئەکەوێتە خوارەوەی ئەمە لە ماوەی یەک چرکەیە پێڵێن یەک هێرتز کواتێ یەک هێرتز یەک خولە بۆ چرکەیەک سوودی ئەمەش ئەوەیە کە لە درێژە شەپۆلەکان کە تایبەتن بە تیشکەکان تیشکی ئێکس و گاما و ڕووناکی بینرا و رادیۆیی و مایکرۆیی و ئەم تیشکانەی تر هەر یەکە و درێژە شەپۆلیەکی هەیە لەبەرەوە هەر یەکە و وزەیەکی جیای هەیە و ئەم وزە و درێژە شەپۆلیەش هەر یەکەیان و لەرەلەرێکی تایبەت بەخۆی هەیە کە بە حسابات ئەدۆزرێتەوە
پاشان فیوژن من هیا که به معنی پیگداشونیت بریتیر لکارلیک یکی ناوکی که دو تخمی سوک یک گرن با دروس کردنی تخمی یکی قرس یعنی با نمونه کاتی هایدروژینکان یک گرن هیلیوم دروس تکن بمشی ویا لدو تخمی سوک و که هایدروژینن یکی انگرد و هیلیوم یکی قرسیان دروس کرد طبعا لکاتی ام یک گرتنو قرزبونی و زیک در اپارت بلام اما جیوازه لفیجن فیجن واتک کرد بون یعن لیک جودا بون یعن پرد بون اماش یعن هر کار لیک یکی ناوکیه که تخمه یکی قرس با هوی ناجه گیری ناوکه که و کرتبید با دو تخمی سوکتر یعنی با نمونه تخمه یکی قرس من هی وکی اورانیوم نیوترون یکی برکوید ابه با خو یورانیوم 235 کات نیوترونکی برکوی به یورانیوم 236 ام یورانیوم 236 ناجی گیره به وقت چون یعنی بو یورونی بکینو وکوی بلی مصعد یک من هی الله تنها 6 نفر سوار بیت بلام که ابی بحود نفر انذار لعداد الله پیویست بونه مونیک یک بر وقت درو امش به ماشی و کاتی اون نیوترونیت ناو یورانیومی 235 ریکا به یورانیومی 236 که اوش برگی اما ناگرهت بویا کارلیکی که ناوکی رو اداو کرد ابه که کرد بو ابه به دو تخمی سوکتر که یکی کان بو نمونه باریوم 141 یکی کشان کریپتون 92